عەبدوڵڵای کوڕی سەلام هات بۆ لای رسول الله صلی الله علیه وسلم، بیستبووی کە هاتۆتە مەدینە. فقال إني سائلك عن ثلاث لا يعلمهن إلا نبي. فەرمی عەبدوڵڵای کوڕی سەلام بە رسول الله صلی الله علیه وسلم سێ پرسیارە لێ یەکەم بەس پێغەمبەران ئەتوانن جوابی ئەو سێ پرسیارە بەنەوە. فەرمووی سەل ما شئت، فەرمووی پرسیار بکە لەبارەی هەر شتێکەوە کاتەوێ. قال ما هو أول طعام أهل الجنة، یەکەمین خواردنی بەهەشتیان کای خۆن چییە؟ رسول الله صلى الله عليه وسلم فەرمووی زیادە كبد الحوت، زیادە جگەری حوت نەهەنگ. یەکەم خواردنی ئەهلی بەهەشت چییە کە تۆ داغڵەبی چی دەدەنێ؟ جگەری حوت، زیادە جگەرەکەی. طبعا زیادە جگەر لە جگەری ئاژەڵی شاوەی خواردبێتی ئەزانێ خۆشترین بەسی جگەرە، لەبەرەوەی هیچ دەمار و شتێکی تیانە و ناسکترین جۆریە. زیادە جگەرەکەی ئەدرێ بە هەموو ئەو مسلمانانەی ئەچنە ناو بەهەشتەوە. جا جگەری حوتێکی دنیا و نێتە بەرچاو، تامیشی وەکۆ نییە، هەمووش هیچ شتێکی وەکۆ نییە، هەر ناوەکەی وەکۆ. پرسیاری دووەمی لێ پرسێ فما غذاؤهم على إثرها، ئەو زیادە جگەرە وەکو مقابلاتە پێ دەدرێ، ئەی خواردنە پڕەکە و تەواوەکەی دوا ئەو چییە کای خۆی؟ قال يذبح لهم ثور الجنة يأكل من أطرافها، گایەکی بەهەشتیان بۆ سەرە بڕێ کە لە ناو بەهەشتا لە وەڕاوە پێگەیوە، لە میوەهات و لە شتی ئەوەی خواردووە. یعنی ئاژەڵی دابەستە تامی خۆشترە لە ئاژەڵێک کە بە عەلف گەورەیەکەن و بەخێویەکەن، یاخود کە لەو دەشتە با بڵێین هەندێک گژوگیای وشک و ئەوانە ئەخۆ، ئەوەی کە وێنجەیەنێ تامی لەو خۆشترە، ئەوەی ریقنەیە نێوە تامی خۆش نییە، بۆنی گۆشتەکەشی ناخۆش. بەڵام لێرە ئەمە لە بەروبوومی بەهشتی خواردبوو، ئەوە بۆ سەرە بڕێ، من مقارن ناکرێ بە گۆشتی دنیا. ئەمە خواردنەکەیان. پاشان لێ پرسێ لە رسول الله صلی الله علیه وسلم فما شرابهم عليها، ئەی ئەو خواردنەی کە ئەیخۆن لە ئەو خواردنەوەی کە ئەیخۆن بە دوای ئەو خواردنەیە چییە؟ قال من عين تسمى سلسبيلا، فەرمێ ئەمە لە با بڵێین خواردنەوەیەکە کە سەرچاوەیەکی هەیە و خۆی سەلسەبیل یعنی شوێنێکی بڵند و بەرز، لە بڵنداییەکەوە دابەزێتە خوارەوە.